بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. برا بەڕێزەکانم، لە پرۆگرامی زاد، بابەتی فەرموودە، الحديث، قۆناغی یەکەم، گەیشتونەتە حەدیثی حوتەم. فەرموو مامۆستا، دەست پێ بکە. الحديث السابع: عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على حبيبنا. يأتي الشيطان أحدكم فيقول: من خلق كذا؟ من خلق كذا؟ حتى يقول: من خلق ربك؟ فإذا بلغه فليستعذ بالله ولينتهي. متفق عليه. بەڵێ، لە ئەبو هورەیرەوە، خوای لێ ڕازی بێت، ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی: شەیطان دێتە لای هەر یەکێک لە ئێوە، پێی ئەڵێ: کێ ئەمەی دروست کردووە؟ کێ ئەمەی دروست کردووە؟ هەتا ئەگاتە ئەوەی کە بڵێ: کێ پەروەردگارتی دروست کردووە؟ جا ئەگەر گەشت بەوە، ئەوە ئاگاتان لە خۆتان بێ، پەنا بگرنە خوا لە شەیطان، با ئیتر لەوە زیاتر مەیەڵن، مەجالی مەدەن کە بڕوا، کۆتایی پێبێنە. بەڵێ، ئەمە طبعا ئەم ڕیوایەتە متفق عليه. وفي لفظ: لن يبرح الناس يتساءلون حتى يقولوا: هذا الله خالق كل شيء، فمن خلق الله؟ بەڵێ، لە لەفزێکی ترە ئەڵێ: لن يبرح الناس، بەردەوام خەڵکی، طبعا لێرە ئەو ناسەیە کە شەیاطینن، چونکە شەیطان دوو جۆرە، شەیطانی قەرین هەیە لە جنۆکە و شەیطانێکی شێ شەیطانی خەڵکیە. لە ڕیوایەتی یەکەم باسی شەیطان بەگشتیەکە کە قەرینەکە ئەگرێتەوە، لەیرە باسی شەیطانی ئینسانەکە کە دێن پرسیارت لێەکەن، ئەڵێن، یعنی ئەوەنە پرسیار ئەکەن حتا لە ئەخیرا ئەڵێن چی؟ هذا الله خالق كل شيء، ئەمە خوایە و خالقی هەموو شتەکانە. باش، ئەی کێ خوای خەڵق کردووە؟ جا لەوێ پێغەمبەر فەرمێ صلی الله عليه وسلم: پەنا بگرنە خوا لە شەیطان و مەجالی مەدەن و دامەنشن لەگەڵ ئەو شەیطانە ئینسانەشا کەوا ئەو بۆچوونانیان هەیە. بەڵێ. وفي مسند الإمام أحمد بسند صحيح: فإذا وجد ذلك أحدكم فليقرأ آمنت بالله ورسله، فإن ذلك يذهب عنه. لە ڕیوایەتێکی ئیمامی ئەحمەدا هاتووە بە سەنەدێکی صحیح، ئەفەرمی: ئەگەر کەسێکتان شتی واتان هەست پێ کرد، ئەوە بخوێنێت کە بڵێ: آمنت بالله ورسله، ئیمانم بەخوا و پێغەمبەرەکانی هێناوە، چونکە ئەوە دووری ئەخاتەوە، ئیتر نایەڵێ نزیکت ببێتەوە. وعند أبي داود عن أبي هريرة رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول، فذكر نحوه، قال: فإذا قالوا ذلك فقولوا: الله أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، ثم ليتفل عن يساره ثلاثا وليستعذ من الشيطان. لەم ڕیوایەتە بەوە هاتووە کە کاتێ ئەگەر ئەوەیان وت شەیطانەکان، تۆیش بڵێ: الله أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ئەمجا سێ جار ئینسان تف بکاتە لای چەپیا و پەنا بگرێتە خوا لە شەیطان. طبعا مجموعی ئەحادیثەکان، بە مجموعی حەدیثەکان، هەر هەموو ڕیوایەتەکانی ئەوە ئەگەیەنێ کە حاڵەتێکی لەو شێوە ئەگەر دروست بوو لە وەسوەسەی شەیطان لە دڵی ئینسانە، یا ئەگەر شەیطانێکی ئینس هات ئەوەی وت، ئینسان بڵێ: آمنت بالله ورسله، أعوذ بالله من الشيطان الرجيم، یا ئەگەر بۆت کرا قل هو الله أحد بخوێنە و سێ جاریش بکە لای چەپتا و پەنا بگرە خوا لە شەیطان. زۆر گرنگە ئەمە ئینسان بیکە. حتی جاری وایە تۆ لە ماڵا دانیشتی، وەسوەسەیەکت بۆ دروستە بێ لە خۆتۆ، پێویستت بەوە هەیە کە ئینسان پەنا بگرێتە خوا لە شەیطان و بڵێ: آمنت بالله ورسله. بەڵێ، طبعا کەسمان لە وەسوەسە بەدەر نیمان، کەسمان مرۆڤێک نییە بڵێ من وەسوەسەم بۆ دروست نابێ. بەڵێ. شرح المفردات. وطبعا ئەتوانین ئینسان ئەگەر خوای تعالی یارمەتیمان بدا، ئەگەر قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس، ئەگەر ئینسان ئەوەیش بڵێت هەر زۆر زۆر چاکە. بەڵێ. شرح المفردات. شرحی مفرداتەکانی ئەم حەدیثە، یعنی وشەکانی ئەم حەدیثە معناکانی چییە؟ يأتي الشيطان أي يوسوس إبليس أو أحد أعوانه من شياطين الإنس والجن على طريق التلبيس. يأتي الشيطان، يعني یا شەیطان خۆی کە ئەعوانەکانی لە جنۆکە یان لە ئینسان کە دێن تەلبیست بۆ دروستەکەن. ئەیانوێت تەلبیس چییە خۆی؟ تەلبیس ئیبلیس کتێبێکی ئیمامی ئیبن الجەوزیە. یعنی چی؟ یعنی شەیطان تێشتەکانت بۆ ئەگۆڕێ، یعنی ئەیەوێ فێڵت لێ بکا و چاوبەستت بکا، هەڵت خەڵەتێنێ، حەقت بۆ بکاتە ناحەق، ناحەقت بۆ بکاتە حەق. ئاوە. بلغه أي بلغ قوله من خلق ربک. یەعنی ئەگەر گەیشت بەو کەلیمەیە کە بڵێ کێ پەروەردەگارتە یان کێ خوای خەڵق کردووە. فلیستعذ باللە من وسوسته أن یقول اعوذ باللە من الشیطان الرجیم. بەڵێ بلغه یەعنی ئەگەر گەیشتە ئەوەی کە بڵێ کێ پەروەردەگارت یان کێ ئەڵای دروست کردووە. خوا خالقی هەموو شتەکان نییە کێ خالقی خوایە. فلیستعذ باللە یەعنی لە وەسوەسەی شەیتان بەوەی بڵێت اللهم أعوذ بك من الشيطان الرجيم یا بڵێ أعوذ بالله من الشيطان الرجيم یا بڵێ قل أعوذ برب الناس ملك الناس هەتا ئەخیر بەڵێ. ولينتهي. ولينتهي ليتوقف عن الاسترسال معه في هذه الوسوسة. یعنی ينتهي یعنی با کۆتایی بێنێ و نەیەڵێ ئیتر ئەو درێژە بدا. شەیتان ئەگەر بێڵیتی زۆر ئەڕوا. لە شوێن خۆیا بوەستێنی. فلیقرأ آمنت باللە ورسله أی قل أخالف عدو اللە المعاند وأؤمن باللە وبما جاء به الرسول وبما جاء به الرسول صلی اللە علیه وسلم والمراد أنه إذا عرض له الوسواس فإنه يلجأ إلى اللە تعالی في دفع شره وليعرض عن الفکر في ذلك وليعلم أن هذا الخاطر من وسوسة الشیطان وهو إنما يسعی بالفساد والإغراء فليعرض عن الإصغاء إلى وسوسته وليبادر إلى قطعها بالاشتغال بغيرها. کاتی ئەڵێ بڵێ آمنت باللە ورسوله طبعا ئەڵێ بڵێ من ئەوە مخالفەی دوژمنانی خوا ئەکەم مخالفەی شەیطان و شەیطان ئیبلیس و ئەعوانەکانی ئەکەم و ئیمان ئەهێنم بەخوا و بە پێغەمبەرەکانی خوا ئەوان لەسەر حەقن. طبعا ئەمە لەیرە هەر کاتێ ئینسان تووشی شتێکی وابێ ئەبێ چی بکە؟ پەنا بباتە بەر خوا. پەنا بباتە بەر خوا لەم وەسوەسانە بۆ ئەوەی شەڕی شەیتان لە خۆی دوور خاتەوە و فکری لێ نەکاتەوە و فکری لێ نەکاتەوە چونکە فکرکردنەوە لەوە ئیترەوە شەیتان ئەوەی ئەوێ کە مەشغوڵت کاتەوە و بزانە کە ئەو خاتیرە لە شەیتانەوە دروست بووە شەیتانش ئەوێ فەساد و ئیغوا و خراپەکاری لەسەر زەویە بڵاو کاتەوە بۆیە نابێ ئینسان گوێ بۆ وەسوەسەی شەیتان بگرێ و ئەبێ پەلە بکا لەوەی کە کۆتایی پێ بێنێت. بەچی؟ بەوەی کە خۆتی پێوە مەشغوڵ نەکەی. بەوەی کە خۆت پێوە مەشغوڵ نەکەی. براینە هەر کاتێ ئەوە دروست بوو بە ئینسان ئینسان ئەبێ بڵێ اعوذ بالله من الشیطان الرجیم و ئیتر بیری لێ نەکات و مامۆستا نابێ بیری لێ بکەیت. بێلی بیری لێ بکەیتەوە شەیطان ئەوەی ئەوێ کە تۆ بیری لێ بکەیتەوە بڕۆیتە ناو تەفەکرەوە. بۆیە ئێستا سەیرەکەی ئەوانەی کەوا مەنهەجێکیان هەیە تا لە مسوڵمانان یانی کۆمەڵێکی زۆر لە مسوڵمانان هەیە ڕەئیان وایە متەئەسیرن بە فەلاسیفەکان ئەڵێ شەک ئیمانە یعنی دائما تۆ لە شەکابی یعنی دائما گومانت هەبێ لە خوا دائما بیرکەی تۆ بژ ئەمە بۆ وایە ئەوە بۆ وایە هەر کەسی ئەو ڕێبازە بگرێتە بەرسەری لێ شێوێ لەو شتەی ئینسان لە شەکابێ یعنی لەو شتە ئینسان دائما هیمەتی ببێ کە زیاتر بزانێ و نەوەسێ لە حەدێکە ئەگەر لە تاقی ئینسانە بێ شتێک کە لە تاقەی تۆیا نەبێ ناگەی ناگەیتە نەتیجە تایە. ئیسە لە علومی دنیاییە ئینسان چەنێ لە شەکا بێ کەمە. لە علمە دنیایەکانە چەنی یەک بیر کەی تۆ ئەمە چۆن بۆ چۆن بۆ هێشتان کەمە. یعنی ئەوە زیاتر پێش دەخا. بەڵام لە علمە ئاخی لە مەسائلی عەقیدە لە مەسەلەی ئیلاه ئەوە خوای تەعالا حدودێکی داناوە ئینسان لەوە زیاتر ناتوانێت. موسا عەلەیهی سەلام داوای کرد کەوا خوا ببینێ خوای تعالی چی پێ فەرموو؟ سەیری ئەو کێوە بکە ئەگەر ئەو توانیەی خۆی کاتی خوای تعالی کە خۆی بە کێوەکە پیشاندا کێوەکە لە شوێن آه يعني تجلى ظهر يعني المهم يعني بمعنى پیشاندان دێ يعني وەکاملی ئەو خوا ئەوە نەبووە کە خوا یەکسرە بوو بە خۆڵەمێش لە شوێنی خۆیان يعني تەماشاکە يعني ئینسان بە هیچ شێوەیەک قوتی بینینی خوای نیە لەم دنیاە ئیلا لە حەدێکا کە خوای تعالی خۆی ئەو قوتەی پێ ببەخشێ. هەتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتی ئەچێ بۆ ئیسرا و میعراج کە هێشتا خوایشی نەبینی لەوێ بەس زۆر نزیک بوویەوە پێشا خوای تعالی ئەمری کرد کە دڵی شەق کەن دڵی لەت کەن پاشان دڵیان شۆردەوە بە ئاوێک بە ئاوی ئیمان یعنی حاڵەتێکی تایبەتی بۆ پێغەمبەر دروست کرا ئەمجا پێغەمبەر خراوە ڕێ بۆ ئەو شوێنە ئەگینا ئینسان لە تاقە ئینسانە نییە. بۆیە هەر کاتێ شتی وا وەسوەسەی وا دروست بوو ئەبێ قەتعی کەی قەتعەکەشی بەوە ئەبێ خۆتی پێوە مەشغوڵ نەکەیت و سەرقاڵی نەبی چونکە ئەوە لە توانای تۆیا نییە. بەڵێ. حتى يقولوا هذا الله خالق كل شيء فمن خلق الله فيصل بهم التساؤل إلى أن يقولوا ذلك وهذا تساؤل باطل بالبداهة لأن كون الله تعالى خالقا غير مخلوق أمر ضروری فالسؤال عنه تعنت. ئەو بڕگەیە حتی یقولوا هەتا ئەوان ئەڵێن چی؟ هذا اللە خالق کل شیء ئەمە خوایە خالقی هەموو شتەکانە ئەی کێ خوا خەڵق خوای خەڵق کردووە؟ ئەڵێ کافرەکان. یعنی یان شەیاتینەکان ئەگەنە ئەو نەتیجەیە کە ئەوەت پێ بڵێن. هەر کاتێک گەیشتنە ئەوێ ئیتر تۆ کۆتایی پێ بێ. نازانی بۆ؟ چونکە ئەسڵ پرسیارەکان باتڵە. بۆچی پرسیارەکان باتڵە؟ لەبەر ئەوەی ناکرێت یعنی ئەم شتە هەروە بڕا ئیلا مالانی هایە ناکرێ. باشە ئێستا ئەگەر ئەوان بڕۆین لەگەڵیانە، بۆ نمونە بڕۆین لەگەڵیانە بڵێن مەسەلەن نعوذ بالله خوا پەنامان بدە، یعنی قەسدی لێرە ئەوەیە کە هەتا بڕۆی بڵێ خوا مەسەلەن فڵان خوای خەڵق کردووە، ئەی ئەوە کێ خەڵقی کردووە؟ ئەمە کۆتایی نییە. هەر لە ئەخیرا ئەبێ ئەو ئەڵڵایە بێ کە ئەو کەس خەڵقی نەکردووە خۆی خاوەن هەموو شتەکە، یعنی ئەبێ ئیلا وا بێ. نەتیجەی نیهایی ئەوەیە. بۆیە ئەگەر زیادە ڕەوی بکەی لەم مەسائیلانە تەعنوتە، خۆ هیلاککردنە، خۆ ماندووکردنە، زیادە ڕەویە، لە سنوور دەرچوونە، سنوور خۆت نەزانینە. ئێ براینە ئێمە کاممان هەموو شتێکی گیانی خۆمان ئەزانین تا ئەوەنە زیادە ڕەوی بکەین لە شتێکا کە زۆر لە ئێمەوە دوورە. یعنی کاممان ئەیوانی ئێ تۆ هەموو شتێکی خۆت ئەزانی؟ هیچی خۆت نازانی آخر بەس يعني زۆر وسكت عن أشياء رحمة بكم غير نسيان فلا تبحثوا عنها. زۆر ڕاستە. خوای تعالی نێشتێ کە بێدەنگ بووە لێی، ئەمە بۆ خۆتانە، لەبەر خاتر خۆتانە، عەقڵی ئێوە تەحەمولی ناکەن. ڕەحمەتەن بیکم واللهی ڕەحمەتەن بینە. و ئەم نەتە ئەمە ئێمە لە دار الامتحانین خۆشەویستەکانم. یعنی تر بۆ ئیمتحانە ئەگەر هەموو شتێ دەرکەوێ، ئەگەر هەموو شتێ دەرکەوێ ئیتر بۆ ئیمتحانە. حکمی مەخلوق جیاوازە لەگەڵ خالقا. یعنی من پێم سەیرە، یعنی بۆ من ئینسان بۆ پرسیارە بکات تۆ خۆت مەخلوقی، کە ئینسان کە زانی مەخلوقە یە خۆش خالقە، تۆ ناکرێت تۆ پرسیار لە خالق بکەیت، ئەو پرسیارە بۆ بکەی یعنی. بەڵێ وایە بەڵێ. فيها الشرح الإجمالي للحديث. بەڵێ شەرحی گشتی ئەم حەدیثە، یعنی ئەم حەدیثە بە گشتێتی معناکەی چییە؟ في هذا الحديث التوجيه النبوي الكريم بترك التفكير فيما يخطر في القلب من وساوس الشيطان. ئەم حەدیثە تەوجیه دەکا لەلایەن پێغەمبەرەوە صلی الله علیه وسلم کەوا فکر لە شتێک نەکەینەوە یان دڵمان مەشغوڵ نەکەینە هەندێ شتۆ کە وەسوەسەی شەیتانە. والامتناع عن قبولها. و ڕازی نەبین کەوا قبوڵی کەین. والكف عن مجاراته في ذلك. و زیادە و بوەستیت لەوەی کە لەسەر ئەم بابەتە بڕۆین زیاد، چونکە ناتوانین ناگەیتە نەتیجە. حسم المادة بالإعراض عنه والاستعاذة بذكر الله. ئەم مادەتە، ئەم بابەتە ئەبێت چۆن کۆتایی پێ بێنین؟ بەوەی پەنا بگرینە خوا لە شەیتان و ذکری خوا بکەین، بە ذکری خوا کۆتایی پێ تێ. فمن عرض هذا التساؤل على خاطره فليقل آمنت بالله ويقرأ سورة الإخلاص ويتفل عن يساره وليستعذ بالله ليطرد عنه وساوس الشيطان. بەڵێ کێ ئەم تەساؤلەی بۆ دروست بوو ئەم هەنگاوانە بنا. یەک بڵێ آمنت بالله ورسله، دوای ئەوە سورەتی ئیخلاص بخوێنێ، ئەمجا سێ جار تف بکاتە لای چەپیا، ئەمجا پەنا بگرێتە خوا لە شەیطان. فإن الشيطان إنما يوسوس لمن آيس من إغوائه فينكد عليه بالوسوسة ليعجزه عنه. شەیطان وەسوەسە بە کێ دروست دەکا؟ لمن آيس، کێ بێ ئومێد بوو بێ لە چی؟ کێ لێی بێ ئومێد بوو بێ لەوەی کە هەڵی خەڵەتێنێ، هەرچی ڕێگای گرێتە بەر بۆی بتخەڵەتێنێ. کە مەیئوس بوو بێ ئومێد بوو چیەکە؟ ئەمجا وەسوەسەت بۆ دروستەکە. الحمدلله کە خوای تعالی هەر ئەوەنەی بۆ شەیتان هێڵاتەوە کە بتوانێت وەسوەسەمان بۆ، خۆ ئەگەر شەیتان بیتوانێت دەستمان ڕاکێشە، دەستمانیش ڕاکێشە. بەڵێ. وأما الكافر فإنه يأتيه من حيث شاء ولا يقتصر في حقه على الوسوسة بل يتلاعب به كيف أراد. بەڵام کافر ئەم وەسوەسە بۆ کافر بۆ دروست نابێ، چونکە ئەوە تەواو ئەڵێ یەحیا عەلەیهی السلام گەیشتنە شەیتان، مناقەشەیەک لەبەین یەحیا و شەیتانە لەبەین ئیبلیسا ڕوویدا، ئەڵێ ئاخر شت یعنی یەحیا وتی من پرسیارت لێ یەکەم خەڵکی لای ئێوە چەند بەشن؟ خەڵکی لای ئێوە چەند بەشن؟ چەند جۆر خەڵک؟ خەڵک چەند جۆرە؟ شەیتان وتی خەڵکی لای ئێمە سێ بەشە، خەڵکێک هەیە وەکو تۆپی دەستی مناڵەکانتان یاریان پێکن، خەڵکانێکیش هەیە وەکو ئێوە مەیئوس بووینە لێیان، خەڵکانێکیش هەیە گوناحیان پێکەین دڵمان خۆشە ئەڵێن تەواو لایەنماندا لەوە دەست بەیانی سەرەکەن تۆبەی کردووە، گوناحیان پێکەین دواتۆ باکە، گوناحیان پێکەین ئیتر تا ئەو ڕۆژەی ئەمرێ کابرا یا ئێمە ئەوە دەنێ زەویا ئەو ئێمە داتە زەویا. جا خەڵکانێکێش بوونەتە یاری دەست شەیتان، بە کەیفی خۆیان یاریان پێکا شەیتان. بەڵێ. فوائد الحديث. یەک، سوودەکانی ئەم حەدیثە بریتیە لەمانە. یەک. أولا ضرورة الاستعاذة بالله من الشيطان الرجيم طردا للشيطان. فإن العبد بحوله وقوته ليس له قوة المغالبة مع الشيطان ومجادلته، فيجب عليه أن يلتجئ إلى مولاه ويعتصم بالله من الشيطان الذي أوقعه في هذا الخاطر. ئەڵێ پێویستە ئینسان پەنا بگرێ بەخوا، دائیمەن ئەبێ ئەو زکرە لەسەر زمانت بێ، دائیمەن ئەبێ هەست نەکەی خۆت بۆت بە تەنیا توانی شەیتان بێت بە زەویە، تۆ ناتوانی مجادەلەی شەیتان بکەیت، تۆ ناتوانی، شەیتان لە علما لە هەموو عالمەکان عالمترە و هەموو وەساوس و هەموو خەلەجاتی نەفسی ئینسان ئەزانێ، بۆیە ئەزانێ زوعفت لە کوێیە، ئەزانێ نوقسانیەکانت لە کوێیە، بۆیە ئەگەر تۆ پەنا نەگریتە خوا لە شەیتان، شەیتان ئەتبەزێنێ و ئەدا بە زەویە. لەبەر ئەوە خۆشەویستەکانم هەموو کاتێ ئینسانی موسڵمان پەنای خوای پەروەردگارە. هەر کاتێک وەسوەسەیەکت بۆ دروست بوو یان خوانەخواست ئینسان تووشی گوناحێک هات پەنا بگرێتە خوا ان شاء الله خوای تعالی سەری خا. دووهەم. ثانيا أن وسوسة الشيطان وتحدثه في نفس المؤمن إنما هو لإياسه من قبوله إغواءه وتزينه الكفر له وعصمة المؤمن منه. بەڵێ وەسوەسەی شەیتان و ئەو تەحەدوثە کە ئەو وتە وتەی کە لەناو دڵدا بۆت دروستیەکە ئەمە چییە؟ چونکە شەیتان مەیئوس بووە لەوەی کەوا ئیغوائەکەی قبوڵ کەی کە تۆ قبوڵی ناکەی ئەتێت ئەو شتانەت بۆ ئەڕازێنێتەوە ئەتێت وات پێ ئەکا کەوا تۆ لە گومانە بی لە دینداریەتەکەتە سەیرەکە ناتوانێت تۆ بداتە زەویە هەر کاتێ تۆ ئیمانت زۆر بەرز بێ وەسوەسەی شەیتانیش زیاتر ڕۆکاتە تو یعنی شەیتان دێت ئەلەو کاتە هەوڵەدا ئیمانەکەت کسکە هەوڵەدا عقیدەکەت وەکو بڵێ هەندێک زەلزەلی تێبخە هەندێک لە وەکو تەسەدوعێکی تێبخە زەنگی تێبخە بەڵام تۆ ئەبێ پەنا بگریتە خوای تعالی و بەشکو خوای تعالی بتپارێزێ لە شەیتان. فرجع إلى نوع من الكيد والإيذاء بحديث النفس بما يكره المؤمن من خفي الوساوس. یانی لێرە شەیتان کە نەیتوانی کوفرت لا جوان کاتەوە نەیتوانی هەڵت خەڵەتێنێ ها نەیتوانی بتخاتە سەر ئەو ڕێگای کە گەرەکێتی دێ ئاخر حەلی چییە وەسوەسەت بۆ دروست دەکات بەوەی کە ئیماندار حە لە خۆ ئیتر غەمباری یعنی حە لە خۆ تۆ حەستەکەی سبحان الله کاتێ وەسوەسە شەیتان دروستێکە شیرینی ئیمانەکە نامێنێت یعنی ها هەمومان هەست بە چێژێکی ئیمانەکەین جاری وایە کاتێک کە بە تایبەتی ئیسە بۆ نمونە شەوانی قەدر تۆ حای لە قیمەی ینی ئیمان و لایەنی ڕۆحیت زۆر زۆر بەهێزە شەیتان سەیرەکەی لە هەندی حاڵاتە لەو حاڵەتانی کە تۆ ئیمانت زۆر بەرزە کە تۆ ڕۆحیەتت زۆر بەرزە دێ وەسوەسەیەکت بۆ دروستەکە بۆ ئەوەی ئەو شیرینیە نەیەڵێ بچێژیت جا ئەوە ئەوم ئەوە لێ یان جاری وا هەیە شەوی لەیلەت القدر ئەو شەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە ماڵ دەرچێ مژدە باتە مسلمانان کە لەیلەت القدر کەیە دوو مسلمان هەڵگژیانە یەک ئاسی شەیتان ناوێ ئەو لەزەت و چێژ لە ناو مسلمانان بمێنێ دوو مسلمان هەڵ شاخانە یەکا و شەڕێکیان دروست پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کەوتە بینیان خوای تعالی نەکەی لەبیر بردەوە مژدەی ئەوەی کە پیان بدات فەرمی واللهی من هاتم ئەو مژدەتان پێ بدەم بەڵام خوای تعالی هەڵی گرت دەی عسى أن يكون خيرا ئومێد دەکەم خێر بێ سێ شەیتان هەوڵەدا خۆشترین لە حەزاتەکان تێکدا بەڵام تۆ ئەبێ زوو پەنا بگریتە خوا و مەجال نەدەی شەیتان زیادە ڕێی بکە. كما قال صلى الله عليه وسلم الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله الذي رد كيده إلى الوسوسة. یعنی هیچی پێ ناکرێ شەیتان هەر ئەوە نەبێ. اللە اکبر اللە اکبر اللە اکبر سوپاس بۆ ئەو خوایەی کە فێڵ و کەیدی شەیتانی تەنها لە وەسوەسەیە هێڵاوەت تەنها ئەتوانێ وەسوەسەیە بکا و هیچ تر بەڵێ سێیەم. ثالثا، بيان ضعف الشيطان وأنه في حال يأسه من إغوائه المؤمن يلجأ إلى الوسوسة وهذا حده مع المؤمن لذا قال قال تعالى إن كيد الشيطان كان ضعيفا. ئەم حەدیسە ئەوە ڕوونەکاتەوە بۆمان کە شەیتان زۆر زەعیفە بەڕاستی زۆر لاوازە سەیرەکەی کاتێک کە بێ ئومێدە بێ لەوەی کە مسلمان بکا بە کافر کە هەڵیگەڕێنێتەوە هیچ هیچی پێ ناکرێت تەنها وەسوەسە نەبێ تەنها وەسوەسە نەبێ ئەمەش سنوورێتی لەگەڵ ئیماندارە سنووری شەیتان بۆ گیانی تۆ تەنها وەسوەسەکەی بۆیە خوای تعالی فەرمێ بەڕاستی کەیدی شەیتان زەعیفە. رابعا، تحريم المراء والمجادلة فيما يتعلق بذات الله وصفاته فيجب التوقف عن ذلك ولا يجوز الخوض فيه. حەرامە مجادەلە کردن لەبارەی زاتی اللەوە یان لەبارەی سیفاتەکانی اللەوە، ئەبێ لەو بابەتانە ئینسان بوەستێ و نابێ زۆر زیادە ڕەوی تیا بکە و قسەی تیا بکە، چون ئەوانە ئەبێتە مایەی فیتنە بەڕاستی بۆ خەڵکێکی زۆر. داواکارم خوای تعالی بە خاتر ناوە جوانەکانی خۆی ئیسلاحمان بکا و هیدایەتمان بدا و ئەم علم و زانستەی کە وەرێگرین بتوانین عملی پێ بکەین ان شاء الله. صلی اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه اجمعين.